اندامێکی پێشووی لیژنەی دارایان جومەنی نوێنەران عێراق ڕایگەیاند. حکومەتی هەرێمی کوردستان دەترسێت لەوەی موچەی موچەخۆرانی هەرێم بکەوێتە ژێردەستی عێراق. چکە ئەزانێ و کاتە موچەخۆران واکیان بە دەسەڵات نامێنێ و ڕێژەی دەنگەکانیان کەمە بێتەوە. ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی پێشووی لیژنەی دارایی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بە ئەمەودا میدیای وتووە حکومەتی هەرێم ناوێ موچەی موچەخۆران بە تەواوی بکەوێتە ژێردەستی حکومەتی عێراق چونکە ترسێت لەوەی لە کاتی هەڵبژاردنە تۆڵەیان لێ بکەنەوە ڕێژەی دەنگەکانیان کەم بێتەوە و تویشێتی پێشمەرگە و هێزە ئەمنیەکان و فەرمانبەران کە موچەکەیان لە عێراقەوە بۆ هات ئەوکات هیچ باکیان بە حکومەتی هەرێم نامێنێ و ناترسن لە بڕین یان کەمکردنەوەی موچەکەیان وا دڵنیاییان لە گەرەنتیکردن بۆیە با دەنگ نەدان پێیان ئەتوانن دەسەڵاتداران لەسەر حکم لاببەن یان دەسەڵاتەکانیان کەم بکەنەوە ڕوونیشی کردوێتەوە کێشەیەکی تر هەیە کە وای لەم حکومەتە کردووە بمێنێتەوە ئەوەیە نەبوونی بەدیلی گونجاو بۆ ئەم دەسەڵاتە ئەوەش خاڵی لاوازی حیزبەکانی ترە 33 ساڵە قەوارەی هەرێمی کوردستان لەلایەن حیزبی دەسەڵات دار و حاکم بەڕێوە چێ بەڵام هاوڵاتیانی هەرێمی کوردستان ساڵ بە ساڵ ناڕەزایەتیەکانیان زیاتر بووە بەرامبەر بە دەسەڵاتداران پێیان وایە خواست و بەرژەوەندی گشتی لەلایەن ئەم حکمڕان و حاکمانەی نۆکابینەی پێشووی هەرێمی کوردستان بەدین هاتوو پێویستە گۆڕانکاری تێدا بکرێت بەڵام کەی چۆن ئەو گۆڕانکاریە ڕوودەدات لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە نازانرێت ئەو بەدیلە کێیە کە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ئایندەدا دەنگی خۆیانی بۆ خەنە سندوقەکانی دەنگدانەوە یان یەکێتی و پارتی بە خۆیان ئاچنەوە و ئەبنە حیزبی دڵخوازی خەڵکی هەرێمی کوردستان